پرسیارێکی تریان وە سڵاو مامۆستا ئەگەر حەرەس لە کاتی واجب واجبدا ڕۆژی هەینی نەچێتە خوتبە چەند جار گوناه چەند جارێک گوناهبار دەبێت؟ کەسێک حەرەسێکە چەند جارێک نەچۆتە نوێژی خوتبە ئایا گوناهبار دەبێ؟ بەڕێزم جومعە فەرزی عەینە و قەزای نییە ئەگەر لە مزگەوت نەبووی لە ماڵێ خۆت بووی بۆت نییە بڵێ نێتمە دوڕکان نوێژی جومعە دەکەم ئەبێت لە ماڵێ مادام بەشداری نوێژی جومعە و مزگەوتت نەکردووە چوار ڕکات بکەی ئێستا ئەم حەرەسە لەوێ نابێ بڵێ وەڵا من دوو ڕکات نوێژی جومعە دەکەم دەبێ بڵێ نێتمە چوار ڕکات نوێژی نیوەڕۆ دەکەم بەڵام خوای گەورەش ئاگادارە بە نێتی دڵەکان هەر کەسێک خەمی جومعەکەی بێ و خەمی بۆ بخوا بەخوا گوناهبار نابێ وەکو ئەو کەسە نییە ئیهمالی جومعەیە کردبێ و هەر بەلایەوە گرنگ نەبێ کابرا لە پەنا مزگەوتەوە ناچێ مادام تۆ خەمی جومعەکەتە و پرسیاری بۆ دەکەی بە ئیزنی خوا گوناهبار نی بەڵام بۆ حەرەس ئەگەر بە تەنها بوو بەڕێزان هەندێک حەرەس هەیە بە تەنها لە شوێنێکا حەرەسە ئەمە نابێ شوێنەکە بەجێ بێڵێ نابێ بەجێ بێڵێ چونکە خوا نەخواستە لەوانەیە کارەساتێک ڕوو بدا ئێستا هیوا هەیە ئاگر کوژێنەوەیە ئەمانە تیمیشن ئێ مەعقولە تیمەکانی ئاگر کوژێنەوە بڕۆن بۆ جومعە لەو کاتەی ئاگرێک بکەوێتەوانێ بڵێن وەڵا لە جومعە بووین هەتا لە جومعەوە دەچنەوە سەر سەیارەکە جا خۆ ماڵی فڵان کەس و سەیارەکەی بوو بە قەرەبروت ئەمانە گوناهبار نابن ئەبێ بەردەوام تیمێکی خەفەری ئاگر کوژێنەوە هەبێ تیمی تەندروستی لە خەستەخانە و ئیسعاف و ئەوانە ئەبێ ئاگایان لێ بێ تیمی مرور خوا نەخواستە ڕووداوێک فلکەکان بەجێ بێڵی شت ڕوودەدا کاکە تۆ حەرەسی دائیرەیەکی حەرەسی کۆمپانیایەکی حەرەسی بینایەکی بە تۆیان سپاردووە ئەمە خوا نەخواستە گەر تۆ بەجێی بەڵی جاری وا بە تەنهاشی هەتا هەتیەوە تاڵان کرابوو لە ڕووی قانونی شەرعیەوە هەموو زەمانێک دەکەوێتە سەر تۆ دەبێ پێ بتبژێرن بۆیە بەڕێزان ئەمانە گوناهبار نابن مادام هەموو جومعەیەک نیە لە ساڵ لە مانگێکا جومعەیەکت بفەوتێ لە دوو مانگا سێ جار ڕێ بکەوێ ئیشەڵا چەند جومعەیەکت کردووە چەندێکیان کەی نیە ئەمە قەی ناکا مادام دەسەڵات نیە و ڕزقەکەت لەسەرەوەیە خواش ئاگای لە نێتی دڵەکانە بەڵام ئاگاتان لەم خاڵە گرنگە بێ ئەو کەسانەی کە حەرەسن و لە بیناکاندان کاکە زۆربەتان دانیشتون کورە لە دایرەی ئاگر کوژێنەوەی لە ڕوود هەر شوێنێکی تری ئیشەڵا خوا هەموو لایەک سەلامەت دەکا شتێک ڕوونادا خوا نەخواستە کە ڕووشیدا موبایلەکەت دەکوژێنیەوە زۆربەتان دانیشتون لە جیاتی سەیری موبایل و فەیسبووکی خەڵکی کەم و ئاوای لێ بکەم ئەستا زۆربەی مزگەوتەکان لایڤەکانیان دەکەنەوە زۆربەی کەناڵ الحمدللە سوپاس بۆ خوا مزگەوتەکان پەخشی ڕاستەوخۆی وتاری جومعە دەکەن. دەستنوێژ بگرە لە سەعات دوانزەوە دانیشە بێدەنگ قسەی دنیایی مەکە بەدیار شاشەکەوە بەدیار موبایلەکەوە جومعە بەڕێزان هەر شەر خوتبەکە نیە بڵێی وەڵا چوم و هاتمەوە دەرسی هەفتانەیە بە چ مامۆستایەکی ئاینی دڵت ئاو دەخواتەوە بەدیار وتارەکەیەوە لە تەلەفیزۆن بێ یان لە موبایلەکەتەوە بێ دانیشە ئینجا من ڕەئیم وایە ئەگەر ئەو مزگەوتێک دەکەوتە پێشی بیناکەتەوە لە حەوشەکەوە لە پەنجەرەکەوە شتێک دیار بێ دەنگی مکەبەرە و مامۆستای مزگەوت دەبیستی نوێژەکەی لەگەڵا بکە ان شاء اللە مادام ئەو مزگەوتەکە لە پێشتەوەیە و دەتوانی بۆی بڕۆی بە ڕێگاکاندا بڕۆیتە دەرەوە بیگەیتێ دوو ڕکات نوێژی جومعەی لەگەڵا بکە دوایی کە سەلامت دایەوە نێتمە چوار ڕکات نوێژی نیوەڕۆش دەکەم اللە اکبر باوەڕتان هەبێ وەکو لە جومعە بەشداریت کردبێ ئاوایە ئەمڕۆ کارئاسانی زۆرە هەم دەرسی جومعەکە فێربووی خوتبەکەت نەفەوتان هەم ئەگە مزگەوتەکە لە پێشەوە بوو دەنگت دەبیست نوێژەکەی لەگەڵا بکە بەڵام دوای سەلام دانەوەی دوو ڕکاتەکە لەگەڵ ئیمامی مزگەوتە کە لە مکەبەرەوە گوێ لێیە بە ئیزنی خوای گەورە هەستەوە چوار ڕکات نوێژی نیوەڕۆی خۆشت بکە و دڵت خۆش بێ بە ئیزنی خوای گەورە جومعەکەت بۆ نوسراوە لە قاپی ڕەحمەتی خوای پەروەردگار و خواش عوزری قبوڵە.